وزیری روشنبیری حکومەتی هەرێم دوای دروستنەوەی بەڕێوەبەری روشنبیری هەڵبجا بەڕێوەبەری نوێی روشنبیری ناساند لە کۆنگرێکی ڕۆژنامەوانیشدا بەبێ ئامادەبوونی بەڕێوەبەری پێشوو وەزیری روشنبیری بانگەشەی ئەوە دەکات کە ئەو ئاڵوگۆڕا لە چوارچێوەی یاسای چاکسازی وەزارەتەکەیدایە و پەیوەندی بە هیچ جۆکارێکی دیکەوە نییە. ئێمە لە بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری هەڵەبجە هەنگاوی یەکەم ئەو یاسایەمان جێبەجێ کرد، یاسای ژمارە 12ەی چاکسازی حکوومەتی هەرێمی کوردستان و کاکە حەمە پێشتریش کە بە هەڵەبجە ناسراوە و کەسێکی ڕۆشنبیر و لە بواری ڕۆشنبیری و فەرهەنگیدا ناوبانگی هەیە و ناسراوە و کار و چالاکی هەیە و بەرهەمی باشی هەیە و هەڵەبجەش دەناسێت و ڕۆشنبیرانی هەڵەبجە و نووسەرانی هەڵەبجە و هەموو ئەو کەسانی کە پەیوەندیان بە ڕۆشنبیریەوە هەیە لە هەڵەبجە دەناسێت، ئەتوانێت ئەو ئیشوکارانەی کە کاک پەرویز کردوویەتی پێشتر ئەم ئێدامەی بدات و هەنگاوی باشتریش بنێت. لای خۆشەوە بەڕێوەبەری پێشووی بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری و لاوانی هەڵەبجا بە پەیامی ڕاگەیاند ئاگاداری دوورخستنەوەی لە پۆستەکەی نەبووە. لە ڕوونکردنەوەیکیشدا دەڵێت هۆکاری لادانی لە پۆستەکەی پەیوەندی بە وەزیری ڕۆشنبیری و هەیە و شەخسیە. ئێمە ئەم فەرمانە جەهاری وەزیر کە دەری کردووە ڕۆژی پێشوو دەری کردووە، ڕۆژی دوایی برادرێک کاک محەممەد فەتاڵەکە دەستم بۆ هێناوێتی فەرمانەکەی بۆ دەرکردو هێناوێتی بۆ دەستفاانون لەم کاتەیە کە من نە ئاگادارن نە پێم وتراوە نە پێم وتراوە هیچ شتێک، یعنی هیچ شتێکم پێم نەوترا بەم حرمەتیانی لە شکاندن زیاتر هیچ شتێکی تیا نابین. بۆیە من لەێژ ئامادە نەبووم بۆ ئەژڵم شتی شەخسی لەوانەیە ئەوەیە تەنابی وەزیر چەندین جاری تریش دەوە چی هەوڵی دابوو بۆ گۆڕانکاری دە من و کە داوای کردبوو کە من بگۆڕن شتەکانی لەوە ئەگینا من حەزمە کە جەنابی وەزیر بچووکترین خەلەلی ئیداری ئەگەر هەبوو بیوتە، یعنی هیچ نەبێ حرمەتەن بۆ ئەو کاتی کە خزمەتمان کردووە، دەستخۆشیکی هەبووایە دوای دەستخۆشیەکەشی گۆڕانکاریەکەی جێبەجێ کردایە، ئێمەش پیرۆزبەری مانە بوو. ماوەی 4 ساڵە پەرویز نیازی بە وەکالەت بەڕێوەبەری ڕۆشنبیری و لاوانی هەڵەبجەیە. لە مانگی یەکێم ساڵیش لەلایەن چەند کەسێکی نەناسراوە تەقا لە ماڵەکەی کرا لە بەرامبەر لادانیشی لە پۆستەکەی پارێزەری گرت و پێی وایە ئەو ئاڵوگۆڕا هۆکاری شەخسی لە پشتەوەیە. سامان فەتاح کەناڵی ئاسمانی پەیام هەڵەبجە.